خوای پەروەردگار لە قورئانا ئەفەرمێت، اذ قال لابیه وقومه ما هذه التماثیل التی انتم لها عاکفون، ئیبراهیم چووە ناویان و فەرمووی بە باوکی و بە بت پەرستەکانی کەش باوکیشی لە ناویانا بوو چونکە ئەو بتی بۆ دروست ئەکردن و سەرۆکیان بوو حەتمەن دەبێت لە ناویانا بێت، وتی ئەم بتانە چییەوە ئەیان پەرستن؟ تماثیل بت ئەی پەرستن، بتەکە لە پێشا بەچی وەسفی کرد؟ لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، نە چاوی هەیە ببینێ نە گوێی هەیە بیستێ نە سوودیشت پێ ئەگەیەنێ. بەڕاستی ئەو کەسانی کە ئەمڕۆ نە چاویان تەوحید ئەبینێ نە گوێشیان ئەیبیستێ نە ئەشتوانن سوودێ بە خۆیان بگەیەنن بە تەوحید تۆ بۆیان پەرستی کە بە زۆری ئەم خاوەن حیزب و دەسەڵاتانەن کە ئەمڕۆ هەن لا يسمعون ولا يبصرون ولا يعقلون كالأنعام کەچی سێرەکەی خەڵکانێک ئەیان پەرستێ عیبادەتیان بۆ کە شەو و ڕۆژ لە بەرگری ئەوانە بەسەرە بە. شەو و ڕۆژ لە دیفاع کردن لەوانە بەسەرە بە. خۆی کردووەتە قەڵغان بۆ ئەوان کە ئەوە توندترین جۆری پەرستنیانە. توندترین جۆری پەرستنیانە. وەکو چۆن موجاهید لە دینی ئێمەیە باشترینی عەبدەکانی خوایە، ئەو کەسەشی کە بەرگریەکا لە تاغوتان پیسترین جۆری عیبادەت ئەنجامەدا بۆ تاغوتەکان. جا بۆ ئیبراهیم عەلەیه السلام فەرمووی ئێمە چیان پەرست؟ ئەوانیش وتیان وجدنا آباءنا لها عابدین، باو باپیرانمان ئەو بتانەیان ئەپەرست، باو باپیرانمان لەسەر ئەو بتانە بوو. ئێسەش بڕۆ بە هەر بتپەرستی ئەپرسی لێ پرسیت و داوەیەکەی ئەڵێ کاکە تۆ بۆ ئەو بتە ئەپەرستی، بۆ ئەو قەبرە ئەپەرستی، بۆ ئەو شێخە ئەپەرستی، بۆ ئەو دەسە ماچەکەی، بۆ ئەو قاچە ماچەکەی کە سوودی نییە بۆت، ناتوانێت زەرەریشی لێ دوور بخاتەوە، خۆی سوودی بۆ خۆی نییە، زەرەر ناتوانێت لە خۆی دوور بخاتەوە، کە خۆی نەخۆشەکەوێ هانا بۆ خەڵکە با فریای کەوێت، تۆ بۆچی پەرسی کە نەخۆشەکەوی ئەتەوێ فریات کەوێ؟ یعنی ئینسانە بێ عەقڵیە بێ بیر بکاتەوە. فەرمووی خۆتان و باو باپیرانیشتان لە گومڕاییا بوون. وەکو چۆن ئەمانەی خۆشمان بە هەمان شێوە کە پێیان ئەڵێ ئەڵێ باو باپیرانمان وا هاتوون. دەی وەڵا بە خۆشتان و باو باپیرانیشتان لە گومڕاییا بوون. وجدنا آباءنا لها عابدین. بۆ شێوەی وت. ئیبراهیمیش علیه السلام فەرمووی لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین. هەمووتان لە گومڕاییا بوون. هاتن وتیان ئەی ئیبراهیم اجئتنا بالحق ام انت من اللاعبین. ئەی ئیبراهیم ئەوە تۆ حەقمان پێ ئەڵێی؟ یعنی هێشتا سەیری پرسیار لەبارەی چیەوە ئەکەن یاخود گاڵتەمان پێ ئەکەی؟ کورەوە بە گاڵتەیەتی بە جدی نیە، کورەوە قسەی قۆڕە. زۆر ملحید و مشریک هەیە کە باسی تەوحیدی بۆ کێڵێ قسەی قۆڕ، یعنی باو باپیران هەمووی لە جەهەنەمە، وەکو فیرعەون کە ما بالغ القرون الاولى، ئەوانەی پێش ئێمە چی؟ یعنی ئەوانیش لە جەهەنەمان؟ بەڵێ ئەوانیش لە جەهەنەمان ئەگەر بە بتپەرستی و بە موشریکی ڕۆشتبن، ئەگەر بە قەبر پەرستی و دەست و قاچ ماچ کردن ڕۆشتبن، وایان زانیبێ عەبدێک سوودیان پێ ئەگەیەنێ یا زەرەریان لێ دوور ئەخاتەوە جگە لە خوا کە مردووە و لە قەبری خۆیەتی. جا بۆیە فەرمووی بەڵێ حەقم بۆ هێناون، پەروەردگاری ئەوە پەروەردگاری زەوی و ئاسمانەکانە کە بەدی هێناون، وانا علی ذلکم من الشاهدین. ئنجا فەرمووی بتەکانیشتان ئەشکێنم با کاتی خۆی بێ، ئەمەی لە دڵی خۆیا.